هەر کەسێک خۆی کەم نەزانی ناتوانێ لەگەڵ نەفسی خۆیا بەرێتەوە. قسەت بۆ ئەهێنن فڵان کەس وای پێت وت فڵان کەس وا ئەڵێ با بڕا اعتبره غیر موجود ڕجولە ئینسان ئەبێ تۆزێ پیاوەتی تیا بێ ئەبێ بەرامبەر نەفسی خۆت پیاو بی ئەو نەفسەی کە وەها سەیری ژنێک ئەکا سەیری ناموسی یەکێک ئەکا تەماح لە شتی یەکێک ئەکا تۆزێک ئینسان من المومنین رجال خوای گەورە ترسان لە خوای پەروەردگار ترسان لەو ڕۆژەی کە بەرامبەر اللە ئەوەستی سبحانە وتعالی بەبێ هیچ شتێک. ئینسان حەرام خۆر بێ ناتوانێ شەڕی نەفس خۆی بکا تۆ بەرامبەر لەفەیە فەلافل خۆت نەگری بە جدی بەرامبەر شیشێ گۆشت خۆت نەگری بەرامبەر مدارەوبویەک خۆت نەگری بەرامبەر قومێ شەراب خۆت نەگری چۆن ئەتوانی کابرایەک بی شەڕی نەفسی خۆت کەی ئینجا خەڵکیش ئیسلاح کەی. ئیمامی ابن قیم ئەفەرموێ هیچ کەسێک ناتوانێ جیهادی نەفسی خۆی کە ئەم چەند خاڵەی تیا نەبێ، یەکەم تەوازوع، خۆت بە کەم بزانی، هەر کەسێک خۆی بە کەم نەزانی ناتوانێ لەگەڵ نەفسی خۆیا بەرێتەوە، دووەم کظم الغیظ، ڕقی خۆی بخواتەوە، قسەت بۆ ئەهێنن فڵان کەس وای پێت وت، فڵان کەس وا ئەڵێ، با بڕا اعتبره غیر موجود ڕقی خۆت لەبەر خوا بخۆرەوە والکاظمین الغیظ والعافین عن الناس واللە یحب المحسنین ڕقی خۆت نەخواردەوە باست دەکات تویش بچیتە شەڕ ئەوەوە ئەو باسی توی کرد توی بچی باس ئەو کەی باس ژنتی کرد باس ژنی کەی لە مەیدانێکی دۆڕاوا شەڕ ئەکەی بۆیە سێیەم خاڵ الصبر والمصابرە ئارام گرتن یا ایها الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللە لعلکم تفلحون ئەبێ ئارام بگری، وما صبرک الا باللە، ئارام بگرە و هیچ ئارام گرتنێکیش نیە ئیلا بە خوا نەبێ سبحانە وتعالی. الرجولە، ئینسان ئەبێ تۆزێ پیاوەتی تیا بێ، ئەبێ بەرامبەر نەفسی خۆت پیاو بی، ئەو نەفسەی کە وەها سەیری ژنێک ئەکا، سەیری ناموسی یەکێک ئەکا، تەماح لە شتی یەکێک ئەکا، تۆزێک ئینسان من المومنین رجال، خوای گەورە وەسفی سەحابە ئەکا ئەفەرموێ لەناو ئیماندارانا پیاو هەیە، التقوی، ترسان لە خوای پەروەردگار. ترسان لەو ڕۆژەی کە بەرامبەر اللە ئەوەستی سبحانە وتعالی بەبێ هیچ شتێک. شەشەم، خواردنی حەڵاڵ خۆشەویستان حەڵاڵ خۆری زۆر موهیمە ئینسان حەرام خۆر بێ ناتوانێ شەڕی نەفس خۆی بکا تۆ بەرامبەر لەفەیە فەلافل خۆت نەگری بە جدی بەرامبەر شیشێ گۆشت خۆت نەگری بەرامبەر مدارەوبویەک خۆت نەگری بەرامبەر قومێ شەراب خۆت نەگری چۆن ئەتوانی کابرایەک بی شەڕی نەفسی خۆت کەی ئینجا خەڵکیش ئیسلاح کەی. حەوتەم خاڵ، هەست بە موراقەبەی خوای پەروەردگار بکەی ئەو موراقەبەیە زۆر گرنگە لە ژیانی ئینسانا بەڕێزان تەبعەن فەرموودەیەکی صەحیحتان بۆ نەقڵەکەم نەصا حوزەیفە ئەفەرمێ لە صحیحی ئیمامی موسلیما هاتووە ئەفەرمێ شەوێک نوێژم کرد لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم سەیکە ئەفەرمێ قال صلیت مع النبی صلی اللە علیه وسلم، نوێژم کرد لەگەڵی شەو نوێژ، ذات لیلە فافتحت فافتتح البقرە، ئەفەرموێ شەوێک لەگەڵیا نوێژم کرد دەستی کردە خوێندنەوەی بەقەرە، فقلت ای قلت فی نفسی، ها زۆر جار لە نوێژا شتێکت بۆ دێ ئەم ئایەتە ئەخوێنم یان ئینسان دروستە بیر لە مردن کاتەوە بیر لەوە کاتەوە کە لە بەردەست اللە سبحانە وتعالی ئەم لە پشتی کێوە نوێژەکا لە پشتی باشترین پیاوی سەر زەوی رحمە للعالمین ئەفەرموێ بە دڵما هات فقلت یرکع عند المئە وتم ئەگاتە سەت ئایەتی سوڕەی بەقەرە و ئەچێتە ڕکوع ثم مضی ئەڵێ بەردەوام بوو سەتی تێپەڕان فقلت یصلی بها فی رکعة ئەڵێ وتم بەخوا بەقەرە تەواوەکات مادام لە سەت نەوەستا بەقەرە تەواوەکە ثم افتح ثم افتتح النساء ئینجا سوڕەتی نیساء ی خوێنا سوڕەتی بەقەرە سوڕەتی نیساء فقرأها ئەڵێ وتم لەمەیان ڕکوع بە قابیل ئەوە دوو سوڕەتی کردە سەر یەکە ثم افتح ثم افتتح آل عمران فقرأها آل عمرانشی خوێنا خۆشەویستان رحمة للعالمین غفر اللە ما تقدم من ذنبه وما تأخر لە پێش و پاشی خۆش بووە سەحابەیەک لە دوایەتی پای بئاوسێ لەگەڵیا ئەڵێ سوڕەی بەقەرەی خوێنا نەوەستا نیسائی خوێنا نەوەستا ئالی عیمرانی خوێنا نەوەستا کان یقرأ مترسلا ای متهیئا متأنیا لەسەر خۆی ئەیخوێند نەک وەک ئێمە الحمد لله رب العالمین الرحمن بۆی بەیانی بڵێ ماشاءاللە جزئێکم خوێنا لە ڕکعاتێکا نا بە نەرمی بە جوانی ئەیخوێند ئەیزانی کەلامی خوایە لەسەر زمانی ئەم ئەوترێتەوە اذا مر بآیة فیها تسبیح سبح کە ئەگەیشتە ئایەتێک باسی گەورەی اللە ی ئەکرد سبحان اللە لەگەڵ وەسف و سەناکانی خوای پەروەردگارە و اذا مر بسؤال سأل اللە تبارک وتعالی کاتێ گەیشتە ئەو ئایەتە ئەیفەرموو ادعونی استجب لکم داوای لێخۆشبوونی لە خوا ئەکرد کاتێ ئەگەیشتە ئایەتێک و اذا مر بتعوذ تعوذ کاتێک کە ئەگەیشتە ئەوەی کە. ئایەتەکە پەناگرتن بێ بەخوا لە دۆزەخ پەنای ئەگرت بەخوا لە دۆزەخ. ثم رکع پاشان چووە ڕکوع فکان رکوعه نحو من قیامی ئەڵێ لای من ئەوەنە درێژ بوو ڕکوعەکە وتم بەخوا هیچی فەرق نەبوو لەگەڵ سێ سوڕەتەکەیا سەیکە پاشان هەڵسایەوە ثم قال سمع الله لمن حمده ثم قام طویلا قریبا مما رکع ئەڵێ باوەڕت بێ کە هەڵسایەوە سمع الله لمن حمده وەک ڕکوعەکە هاتە بەرچاوم ئەوەنە درێژە چکۆم ئەم ئولفەتی بەو نوێژە درێژەوە نەگردووە ئەفەرمێ ثم سجد فکان سجوده قریبا من قیامی چووە سوجدە سوجدەی لە سێ سوڕەتەکە درێژتر بوو بەلای منەوە ئەمە کێیە خۆشەویستان کام لە ئێمە ئەمە ئەکەین کام لە ئێمە ئامادەیە جوزئێ قورئان بخوێنێ لە شەو نوێژە کام لە ئێمە خۆی ئەگرێ لە سوجدەیا بمێنێتەوە پێنج دەقە هەموو شتەکانمان هەوایە هەموو شتەکانمان خۆ دەرخستنە جیهادی نەفس وا لە ئینسان ئەکا بە بان جادەیا ئەڕوا ئاگای لە خۆی نیە بۆیە جاران ئەیان وت وەلی دێوانە وەلی دێوانە مەبەستی کەسێ بوو لە خوا بترسێ دێوانە یەعنی ترساو و شێتە لە ترسی عەزابی خوا خۆشەویستان ئەمەی کە بۆتان باسەکەم ناڵێم فڵانە عالم ئەمە محمد المصطفی بووە صلی اللە علیه وسلم بەو شێوازە دژایەتی نەفسی خۆی ئەکرد ئەگەر ئاوها نەبوایە نەیئەتوانی ئوممەتێک وەکو ئێمە ئێستا ئاراستە بکا.